لماوەی چەند ساڵی ڕابردوودا پارتی وەکێتی وەک دوو حزبی دابڕاو لە خەڵک هەوڵی زۆریاندا لایەنەکانی دیکە لە مامەڵە و سیاسەتکردنیاندا وەک خۆیان لێبکەن لەمەشدا تا ڕادەیەک سەرکەوتوو بوون بەڵام وەک خۆبەخشان و لایەنگرانی نەوەی نوێ دەڵێن جوڵانەوەکەیان مۆدیلێکی نوێی کاری سیاسی داهێنا بە جۆرێک وایان لە بەشێک لە بەرپرسەکان کردووە بچنە ناو خەڵک و کارەکانی سەرکردەکانی نەوەی نوێ دووبارە بکەنەوە شاسوار عەبدولواحید لە ساڵی 2011دا پرۆژەیەکی میدیایی ئەهلی سەربەخۆی ڕاگەیاند و کەناڵی NRT دامەزراند کە بەدانپێدانانی ناوخۆیی و دەرەکی ڕۆڵی کاریگەری لەسەر ڕای گشتی هەبووە و بە گۆڕانکاری و قۆناغێکی نوێ لە کاری میدیایی لە هەرێمی کوردستان دادەنرێت چونکە لە دوای NRTەوە پارتی وەکێتی کە چەند میدیایەکی خراپیان هەبوو دەستیان بە گۆڕانکاری لە میدیاکانیاندا کردو بە ئێستاشەوە خەریکی ئەوەن میدیاکانیان ببەنە قۆناغێکی دیکەوە و ئەو مۆدیلە میدیایی کە لە پێش دامەزراندنی NRTەوە هەیان بوو تێیپەڕێنن کاتی خۆی ئێمە کەناڵێکی میدیاییمان دانا ساڵی 2011 کە NRT دروست بوو حەزەکەم هەر هەمووتان بیر بکەنەوە بزان کەناڵەکانی یەکێتی پارتی چی بوو من حەز ناکەم نایان بێنم کۆمەڵی کەناڵ بوو کەناڵی خەبەری بوو کە ئەو کوالیتی نەبوو کە ئیستە هەیانە لەبەرەوەی NRT دروست بوو کوالیتیەکی جوان شاشەیەکی گەورەی لە پشتەوە بوو هەندێک ئەوە نییە بە پرۆفشنەڵانە کاریانە کردو زۆر شت هەبوو لە کەناڵە حیزبەکانان نەبوو حیزبە سیاسیەکانی دەسەڵات مەجبور بوون میدیاکەی خۆیان لەو میدیا و کەناڵە خراپانەوە بگۆڕم بۆ میدیایەک تر کە چۆنێ بە مقارنێکی بۆی پێشووتیان باشترە چی ئەم جیاوازی دروست کرد دروستبوونی NRT کە وای لە حیزبەکانی دەسەڵاتش کردەوە قەنەعەت بۆ بکەن کە تەلەڤیزۆنی فلان و فیساری خۆیان سوودی نییە بە تەلەڤیزۆنی ئەمە ئەوت دروست کەن ئەم حیزبەتیش ئەم ململانە سیاسیش بە هەمان شێوەیە ئێمە دێن کێبرکێ دروست دەکەین لە ئەخیر ئەوی کە ئیسپادی لێکا هاوڵاتیان ئیسپادی لێکا جوڵانەوەی نەوەی نوێ کە لە سەرەتای ئەم ساڵدا دامەزراوە و تەمەنی چەند مانگێکە بانگەشەی گۆڕینی شێوازی حیزبایەتی و ژیانی سیاسی و حکومڕانی دەکات و وەک خۆیان دەڵێن دەیانەوێت مۆدیلێکی نوێ لە حیزبایەتی و سیاسەت و حکومڕانی بەدی بهێنن سەرکەوت شەمسەدین خۆبەخش لە جوڵانەوەی نەوەی نوێ ئاماژە بەوە دەکات سەرۆک و سەرکردەکانی جوڵانەوەکەیان توانیوانە سوود لە تەکنۆلۆژیا و ڕێگا تازەکان وەربگرن تا ئایدیای نوێ بهێننە ناو کۆمەڵگاوە هەروەها سوود لە سۆشیال میدیا ببینن بۆەوەی ڕاستەوخۆ گفتوگۆ لەگەڵ خەڵکدا بکەن کە بە وتەی ئەو ئەم مۆدێرە لە شاسوار عەبدولواحیدەوە دەستی پێکردووە لە کاری سیاسیش ئێمە وەکو لەوەتەی دروستبوونی نەوەی نوێەوە هەندێک مۆدێلی تازە هەم سەرۆکی جوڵانەوەکە و هەندێک لەو سەرکردەکانی جوڵانەوەکە کە دەستیان پێکردووە و لەوەی کە سوود لە تەکنۆلۆژیا لە ڕێگە تازەکان ببینین بەوەی کە هەندێک ئایدیای تازە بێنە ناو کۆمەڵگەوە سوود لە سۆشال میدیا ببینین بەوەی بە فعلی سۆشال میدیا بۆ گفتوگۆکردن لەگەڵ خەڵکا بەکاری بێن نەک بۆ ئازکردنی خۆیان و بۆ شوێنێک بێت تەنها خۆیان پیشانی خەڵک بن بەڵکو بۆ گفتوگۆکردن سۆشال بنەوە کۆمەڵایەتی بنەوە لەگەڵ خەڵکا ئەم مۆدێلە زیاتر لە شاسوار عەبدولواحیدەوە دەستی پێکرد هەم پێشتر کە وەکو بازرگان بوو هەم وەکو سیاسی ئێستا ئیبینی خۆشبەختانە لە ناو هێزە سیاسیەکانی تراو سەرکردەی هێزە سیاسیەکان دەستیان بە جوابدانەوە کردووە لە ڕێگەی ڤیدیۆ جوابی خەڵکێنەوە لە ڕێگەی کۆمنت و تویتەر و فەیسبوکەوە جوابێنەوە ئەمە مۆدێلێکە کە نیشانەی ئەوە دەکە ئەم هێزە تازە کە دروست ئەبێت بەدوایە مۆدێلێکی تازە دروستەکە نەک تەقلیدی هێزەکانی تر ناکات بەڵکو هێزە کۆنەکان والی دەکات بەدوای بکەون و تەقلیدی ئەو کارە باشانەی ئەو بکەنەوە ئێستا بەشێک لە سەرکردە و بەرپرسانی حزبی و حکومی لە ڕێی فەیسبوک و تویتەر و ڤیدیۆ وەڵامی خەڵک دەدەنەوە کامە مۆدیلێکی نوێیە و پێشتر ئەم سەرکردە و پەرپرسانە گرنگیان بە تۆڕی کۆمەڵایەتی نەداوە و کەمترین جار ئامادە بوون بچنە ناو خەڵک و گوێیان لێبگرن من پێشتر جلم بە کاردەهێنا چونکە پرچم زۆر بوو اینجا دەبووە تۆزێک ڕابوەستی ئێستا جل بە کار ناهێنم شتێکی تر وەکو کرێمە خۆبەخشانی نەوەی نوێ ئەم هەنگاوت بە دەستپێکی ئەو گۆڕانکاری ناو دەبەن کە جوڵانەوەکەیان کاری بۆ دەکات بەهۆی شێوازی حزبایەتی و سیاسەت و حکومڕانی بگۆڕێت و پێیان وایە ئەمە کاریگەری نەوەی نوێ و بەرپرسە حزبی و حکومیەکان کردەوەکانی سەرکردەکانی جوڵانەوەکەیان دووبارە دەکەنەوە